من نامەوێ لە قارچکی هەڵدۆقی بچم، من نامەوێ لە گلکی بن زەوی بچم، و نامەوێ لە تەوراسی سەر پەڵکی قەڵەمان بچم. دەمەوێ وەک ئیسماعیل ئەمانەتی شعر بە زینەتی خۆی بە جوانی خۆی بگێنم. مەمران خۆم سەرنجۆری ئاوی چاو مشکای هاو سەری کاسم چاوەڕوانی کۆشی تۆ ئەی بۆ نەهاو بۆچی نایی خۆ بڕیار بۆ بنەم دارە جێژوان بێ وەکو ڕۆژان گەڵای وەریر لە تەرزەی ماچ هەراسان ماڵوێران خۆم سەرنجوەری ئاوی چاو. بەڵە بێدەنگم، بەڵام بێدەنگیم دەنگە، بێدەنگیم بەشێک لە نیعمەتی ئەو شێعرانەی کە ئێستا لە پانتای هونەری کوردی تۆ گوێبیستی دەبێت. بەڵام کام شێعر بڕۆینەوە بەر میحرابی نالی، بڕۆینەوە بەر میحرابی چوزانم، بڕۆینەوە بەردەم میحرابی مەحوی نالی سافی ڕاجی حەریق سەودایی هەودایی بێسارانی مەولەوی سەیدی. با باڵ نەگرم کچێ چم لێەکەی لەو زیاتر چ بڵێ پێستم لە پێسێ وڵاتە نابێتەوە. سێوەرسانی ئەو هەورەمان مەرگسانی ئیسماعیلە لەم گۆماوە لە بن ئەم شۆڕە بێ تۆ ناتوانی بڵێ من ئیدراکی شعری نییە. لێرە عیشق ئەخڵقێ بەڵام یانەوێران خۆم عیشق من تەمە ناکەم. ئەم نیشتیمانە سەوز بێ بە عیشق، ئەم نیشتیمانە سەوز بێ بە جوانی، ئەم نیشتیمانە سەوز بێ بە محرابی زمانی ئەدەبیات. کام زمان کام ئەدەبیات ئەو جۆرەی کە بەڕاستی شعر لە دەرگای ڕۆحەدا